لکوتای دا توانی من خەڵاتەکە یوتیوب ور بگرم که یک زار دلم خوشم ارزندان بوکسم کردی پیشتر بلام حاز دکم پیتا نیشان بدم کوا هیچی کلم او دست کوتا این لجیانم دتوانم بلیم بلست مینه اوکی او پاکتا که هم زوربت هم بینی توانا پیشتر بلام هسته چی زیاواز اکاتا کوا بدست خود دی مینی نک تنیا لیوتیوب سیدی که اول نامه چی یوتیوبا لبود دنیریتن لنامه کش نسره کوا للایان سروچ کمپانی یوتیوبەوە یعنی خود سی ایو با پرابر زیبتی کاری یوتیوبی سوزنا نامه چی نسی ایو کوا پید دلن تو گریشت 100,000 سبسکرایب و پیروز بایدی دکیم که کو کردنوی 100,000 سبسکرایب براستی آسانیه ای گمان آسانیه یوتیوب گلی زحمت 100,000 کسی رازی که کوا سبسکرایب کلی یوتیوبی کوا همون خلق اکاونت یوتیوبی شان نیه تنه سیر دکا و سبسکرایب شد بکن لبوار گیمینگ و تکنولوژی یک زر زحمت براستی اوکی بین اصل خلاط اکا هاریا سانه بو اول برنه داو پاکت اکا بروزی اوش خلاط اکا یوتیوب اکا مانا بگو من داری بینی و نامه شوینی پانزان بسیر بزی بینی بگو من پاچه را اگرم اوش خلاط اکا یوتیوب ما باکو دبینین بسید نسریا پیشکش با کک جیر نسریا کک دوز نسریا جیر و با گیشتینی بسط هزار سبسکرایبی و لوگوی کشی وینه دانه ایچ زور زوانی ده او کامیره اکا ما دبینین خودتان دبینین رو نوی و رو اوش وینه کن ما که لدیوارم ده بگو من او خلاطه تنیا لبو جیری نیا لبو همو جیره کن او کسانی سبسکرایب چنال جیری هم کردی کم سرطه دمیو سپاسی خدای پروردگار کم او در فتی پیدای ما ببم یوتیوبر وارو سپاسی دای کو باو چی خوش رویستون خوش کو برای کم وارو هاو جینی خوش رویستون دکن که بردان پاو پشتیم دکن بگو من سپاسی اوی خوش رویستون دکن لبروی انگو سبسکرایب تن نکر بی سری ویدیو کم نکم جیر نگه تو حال وارو ها دمیو سپاسی خوشم بکم I want to thank me for believing in me. دمیو سپاسی خوم کم کواد توانیم قناعت بخوام بینم و را پشجیری خوام بکم بریار کنی خوام بدرستی بدم بگم قناعت لو قناعانی که وابلم اوکی توانیم لو پلتفرمر سر کوتوب من لجیم دا لکار کردن لجت هفت جیری لزور بابتی زیاواز و هندش تی کشیر نتام باز کنم لزور تی زیاواز توانیم بلم تا رادیک سر کوتنی چی سر تایش بی بدستی بینم یوتیوبیش که تا کدستم به یوتیوبی کرد براسی بو پلانه نبوم که وابلم لبوسات 100,000 سابسکرایبی کرد کم بگم 100,000 یورش تانه تنیا حذف چی گذکب. بله، امکان که زنی پیم دکریه و دتوانم و کاتی لبوتر خام کم. تملونا. براس ببکن. وان ماوی تقریبا سال رابر دو یک سال تقریبا 2020 تا وارد نمیل میشه یوتیوب کم هی. بله، 2020 ل 2021 زیاد ل 85,000 لبوس 90,000 سابسکرایب من کوک ریزه. آنی دیگه پیشتر از نبود. چه تکان باز رپورت نبود. بله، که خون بدیاری خست دست من با کوک ریزه سابسکرایبی کرد. بگو من با کسانی که حس دکن ببنا یوتیوبر کارک آسانه. ببی یوتیوبر بله آسان نیه. بگی 100,000 سابسکرایبی و آسان و قرصتی نیشه 100,000 سابسکرایبی. برس بگی ولی با 200,000 لو کاتی که گریشتی مثلا دست سبسکرایبی تا آقا ویدیو چی زور زور نوازم دروز نکردی ها کارکش بوی دگره تو که من جرام زنه بر راجو دبم او قوات ها دقتم نیا بتوارم ویدیو نوازم دروز کم بلام لو اکید بن پلانه چی کبوتم بودم پلانه چی گورم هی لو دوائی گریشتی مثلا زاری که واتنیا ویدیو شخص نبود دروز کم نسان نیاری کنش تی چی زوان بلام پیوستی بکن زیاد ره دست کتنی و خلاته گرینگا بلام هموش تگنی لبو من اوی گرینگا لبو من اوی کوا اوی خوشویز استامن دناسن کوا جی چیه ناسنامم چیه و حزم نتیه و دمی باسی چی بکن براسی اوشتان لبو من هموش گرین ترین شل در جیانی من اوی کوا او اوشتانی که لمشک ما اوشتانی که دمی بی گینم او کو روزنامه نوسک و کو پرودیوسرک و کو مونتیری چی ویدیو و ایرو او کس او کو یوتیوبرک سکو یوتیوبرک من اخیر دنه او کو یوتیوبر چیش دمی اشنای او دنیا نوی بن یا خو اشنای زوی چی نوی زیهانی بن کلا دنیا هیا تنیا فوکس مانسا کردستان نبی زخت مانسا کردستان نبی بلکل دلوی کردستان چی هیا چی نیا ایوار خوشویش اگدار کمار کارکی من آسانیا لبروی من بواری تکنولوژی باز دکم ویدیو گیم باز دکم دو برنامه هی هفتانه وارو ریوی فیلم میش دکم لفیسبوک چی و اروها لتلویزیون چی سترایش کرد دکم لیش برنامه کم هیا کارکم آسانی قرصا آلوزا بلام هول دادم بردوام ویدیو نوازتم پیشکش بکم بگو من ایو سری همون ویدیو کنی من نکن اوشته چی عشق ده و آسایشا بلام با کسانی که واد دانه پش جیری جیری بکنم کو شخصک و کو کسک تو کانال کی من کانال چی عام نیه نوی چی عام هم نمیشه دو با کو کانال کردی کنی که بلام گیمرزم پیو نوا تنیا تنیا نوی جیره جیریش چیه منم و تا کاتا که لایک ویدیو یک دکی پرجیگه که راست خود لبو منه نگ لبو شده چی عام راست خود وکو کسایتی مقصده کم وکو کس قصنا کم که بلی اوکی اگه چنال کم سچی شم دانا لانه چنال کم بنای خونه بی نشای تو سره من نخیر هر حال ایک بکم ایو آگه درده من هر چا که ایچش بکم هر ایو آگه درده من هموشتا کم بنای خونه و دمی زیادر بم ناسن و ایو منیش دمی زیادر براستی ایوی خوش ریسیش بناسن بگو من استا پیوست هم دقصه اوش بکم که معنویات هم برس کم و بگو من زور ویدیو هم دبی لو زور ویدیو هم اقصان بکم اوشتا که من زور زور بلام و گرینگ پیتان بلیم و زور زر خلق دلین پاره هموشتگ نیه بگو من اگه پاره للات هموشتگ نبی
هەرگیز ناتوانین دوو دینار کۆکەیتەوە. بابەستەمەوە نیە کە بڵێم پارە لە خۆشەویستی گرنگتر لەدایک و باوک گرنگتر نەخێت بە هیچ شێوازێک. پارە نەمرۆڤ گرنگتر نیە. بەڵام لە پاش خوداپەرستی وەروەها خێزان پارە هەموو شتەکە. لەبەرچی لەبەرەوەی ئەگەر تۆ پارەت نەبی ناتوانین پێشکەیت. تۆ چەنەڵێکی یوتوبت هەیە. ئەگەر پارەیەکی باش سەرەتا لەبەردەست نەبی ناتوانین چەنەڵەکە گەورەکەی هەیە. بە پارەیەکی یەکجار یەکجار کەم توانین چەنەڵەکە گەورە بکە. وەستێک لە چەنەڵە گەورەکان. ئەوە هەم کەسێک نییە. ئەوانە تاکتاکانە کە سایتیان زۆر زۆر گەورەترە لە چاو ئیشەکانیان. ئەوە ئەستەمە ئاسان نیە. بەڵام ئەگەر تۆ پێویستە پێتان دەڵێم لە نێگەتیڤی دوورکەون. هەوڵ دەن کار بدۆزنەوە. یارمەتی دایک و باوکتان بدەن. هەوڵ دەن کار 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 دۆزنەوە. دۆزینەوەی کاریش ئاسانە. بەڵام کارکردن لە بۆ هەلی کار هەم زاری دەڵێم و کارکردن لە بۆ هەلی کار ئاسان نییە. پێویستە ئەو شتانە بزانی کەوا هەلی کارەکە پێویستی پێیەتی و بە زیادەوەش بزانی. تۆ دەبێت قەنەعەت بەرامبەرەکەت بینی کە کارت پێ بدات. کات دەکەم لە هەر هەموو گەنجەکانی کوردستان هەرچەندە دەڵێن ژیرخت خۆزۆر پێمیمە بەخۆی. قسە لێوەر ناگرم. ئۆکەی بەو کەسانی کەوا قسەم لێوەر دەگرن تکات دەکەم هەموو شتێک بەلاوە بنێن هەوڵ دەن لەبۆ خۆتان کار بدۆزنەوە. یارمەتی خۆتان بدەن. یارمەتی دایک و باوکتان بدەن. گرنگترین شتە لە ژیانت خەونەکانت بهێڵەوە. بەڵام بە کارکردن پارە دەستکەوتن دەتوانی خەونەکانیشت تێڕاستی. نەک تەنیا خەونت هەیە دەتەوێت ببی شتە بۆ من دەتەوێت بی یوتوبەر. بەڵام بوونە یوتوبەر پارەیەکی زۆر زۆر دوو ناینتەوە. ببە یوتوبەر. بەڵام لەپاش یوتوبەر پێشەوەی ببی یوتوبەر دەبی کارت شتەبی بتوانی ئەو پارەی لە ژیانی ڕاستەقینی خۆت دەستت دەکەی لە یوتوبەکەت سەرفیکەی خەونەکەتی پێ گەورەتر کەی. ئەو پلانە بەو پلانە من سەرکەوتم. بەو پلانە ئینشاڵە تۆش سەر دەکەوی. هەر هەمومان بێکەوە ئایندەیەکی جوان لە بۆ گەنجانی کوردستان دروست دەکەین. بەڕاستی ئەو دیارییە لە بۆ ئێوەی خۆشەویستە تەنیا لە بۆ من نیە. هیوادارم ڤیدیۆکاری منتان بەدڵ بی. بەڵامتان پێدەدەم پڕەک سەبرم لێ بگرن. ئەو ماوەی ڤیدیۆکانم زۆر زۆر وەکو پێویست نییە. هەرچەندە من هەمڕۆژ ڤیدیۆشم بڵاو کردەوە بەڵام وەکو پێویستیش نییە. چاوەڕوان بن ئینشاءەڵا دوای جەژن ئینشاءەڵا هەوڵ دەدەم زۆر زۆر بابەتی نوێ بخینە ناو یوتیوبی کوردی و زۆر بیرۆکی جوانیشم هەیە. بەڵام پێویستیان بە کارکردنە. حەزم کرد مانگی ڕەمەزان تۆزێک پشوێک بدەم بەرەوە بیر بکەمەوە لە دوای ڕەمەزان چی بکەم و شتێکی نوێ دروست بکەین ناو یوتیوبی کورد. چاوەڕوان بن. ڕێز خۆشەویستم قۆڵ بکەن. چاوی یەکە بێکەتان ماز دەکەم. زۆر سوپاسی لایک و سەبسکرایبەرەکانی خۆم دەکەم بۆ کەسانی کە سەبسکرایبشان نەکردی. ئێستا باشترین کاتە بۆ سەبسکرایب کردنی شمای ژیری. بەخۆڕایە پارەی تێ ناچی. تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.